خام تو خبری نگنوا خام تو واز لسورای بین خوتو خوتو خبری مکنه وا خوتو بطنی پیادم بطنی پیادم خوتو خبری مکنه وا خبری که بیو خاشتی خره والا ئێوە خۆشەویستان ئەتوان بەشدار بن لە ناردنی کۆمنتەکانتان ناوی شیرینیەکە چییە؟ منایەکم بۆ داناوتم شیرینیە خەوتووەکە شیرینیە خەوتووەکە ئەگەر ئێوە هاوڕان لەگەڵی لە کۆمنت بنووسن یەس خەوتووە خبری مەکەنەوە خەوتووە خبری مەکەنەوە هەڵی ماسیانە براکەم خەوتووە خەوتوو لبیرم کەوە چۆن شوگەر هەتا ڕۆژ لەبیرەکەم وەک چۆن بەڕەش گەڵای وەریو بۆ یەک جاری لە دارەکەم لەبیرم خەوتووە کاکە خەوتووە خەبەری مەکەنەوە ئای خەوتووە